هرچند نوت گەیشتووەتە سەر و سەد دۆلار و کابینەی نوێ سەدان جۆر باج و رسوماتی لەسەر هاوڵاتیان زیاد کردووە. بەڵام جارێکی تر حکوومەت لەگەڵ بەڵێنی دابەشکردنی مووچە لە 25 مانگ ڕاستگۆن نەبوو. بە پێی زانیارەکان بەشی نزیکەی نیوەی مووچەی وەزارەتەکان داهات لە خەزێنەدایە و هەفتەی داهاتووش داهاتی نەوت و ناوخۆ دەبێت بگەڕێتەوە کە چی هێشتا خانەنشینان بەهۆی دەست بەسەرداگرتنی داهات لەلایەن پارتی یەکێتییەوە مۆچەی مانگی ڕابردوویان وەرنەگرتووە. ئەمە دیمەنی وەرگرتنی مووچەی خانەنشینانە لە سلێمانی دوای نزیکەی 40 ڕۆژ کەچی هێشتا بەشێکیان مووچەیان پێنەدرا بە پاساوی نەمانی پارە لە بانکەکاندا. مام عەبدوڵڵاش فەرمانبەری خانەنشینە و دوای ساڵانێکی زۆر لە خزمەت دەبێت چاوەڕوانێکی زۆر بکات بۆ وەرگرتنی مووچەیەکی کەم. پلان نەبێ ئەو پارە زۆرە هەیە نەوت گەیشتە 104 دۆلار تۆ ئێستا بەو شێوەیە ڕاتب تۆزیعەکەی ئێخۆبن ڕاست نیە شتە لە ڕێگەی مووچەوە لە ڕێگەی پارەوە ژیان دەڕواتن ئەو ڕۆگەر پارە نەبی بێگومان منداڵ داوای پارەی دەکا خێزان داوای پارەکە. حکوومەت بۆ ئەم مانگەش بەڵێنی دەستکردن بە دابەشکردنی مووچەی جێبەجێ نەکرد سەرەڕای داهات و پارەی بەردەستی حکوومەت بڕیاری دابەشکردنی مووچەی ڕاگرتووە. پرسی مووچەش باڵی کێشا باسەر کۆبوونەوەی سەرۆکی فراکسیۆنەکان و سەرۆکایەتی پەرلەماندا بەداخەوە ماوەیەکی دوور درێژێن بە دواسوورمان کردووە ئەبووە ئەمە عیلاج کرای بەڵام تاوەکو ئێستا عیلاج نەکراوە. داهاتەکانی حکوومەت ڕۆژ بە ڕۆژ زیاد دەکات کەچی مووچە بە مانگێکیش دابەش ناکرێت. بۆ نمونە تەنها وەزارەتی داهات ساڵی ڕابردوو 154 ملیارد دینار داهاتی هەبووە و داهاتەکەی 155 زیادی کردووە. لە کاتێکدا نزیکەی 170 داهاتی نەوت دیار نامێنێت و کۆی گشتی داهاتی مانگانیش زیاترە لە 2 تریلیۆن دینار. با پێی زانیاریەکانی NRT-ش ئێستا 300 ملیارد دینار لە بەردەست وەزارەتی داراییدایە کە ئەم بڕابەشی مووچەی نزیکەی نیوەی وەزارەتەکان دەکات. ئەما سەرەڕای ئەوەش کە هێشتا داهاتی نەوت و ناوخۆ وەزارەتەکان نەگەڕاوەتەوە. هێرش قادرێن RT هەولێر.